کاتی پەخشکردنی وەرزی سێیەمی زنجیرەی Squid Game بە فەرمی لەلایەن تۆڕی نێتفلێکسەوە ئاشکرا کرا، بڕیارە لە 27 ی شەش ئەم وەرزە نوێ کە کۆتا وەرزی Squid Game ەکە لە تۆڕەکە بەردەست بێ. ئەنجا ئەو وێنەی کە لێرەیە بۆم داناون یەکەم دەرکەوتنی فەرمی کارەکتەری سۆن گیهونە لە وەرزی سێیەمی زنجیرەی Squid Game. چەند وێنەیەک و پۆستەرێکی فەرمیان بڵاو کرۆتەوە، فەرموون با پێکەوە بینەری بین. ئەمە پۆستەری فەرمی وەرزی سێیەمی زنجیرەی Squid Game ە کە هەر لەسەر شێوازی وەرزی یەکەم و دووەم دروست کراوەتەوە. ئەوەی کە جێی سەرنجە ئەوەیە کە background ەکەی هەمووی گوڵە، لەوانەیە ئاماژە بێ بۆ یارییەکی نوێ، وە جیاواز لەوە سێبەری هەردوو بووکەڵەکە دەرکەوتوون، بووکەڵەکەی خۆمان لەگەڵ بووکەڵە نوێکە. ئنجا گەر دیقەت بەین تەرمی یاریزانێکیان بەدەستەوەیە کە لەسەر پشتی نووسراوە یاریزانی 214 کە پێم وانیە پێشتر لەسەر شاشە دەرکەوتنی هەبووبێ. پێنج وێنەی نوێیان بڵاوکرۆتەوە کە یەکەم دەرکەوتنی فەرمی وەرزی سێیەمە، ئێوە بینەری وێنەکان بن لە ڤیدیۆی کێشە بە تایبەتی هەر پێنج وێنەکەتان بۆ شیەکەمەوە. جا گەر دیقەتان نابێ ئەم بەروارە هەمان بەروارە کە زوو باسمان کرد وتمان یەکێک لە admin ەکانی نێتفلێکسی کۆری یاخود بە هەڵا یان بۆ مارکێتین 27 شەشی بڵاو کرۆتەوە و ئەو teaser ەیان یەکسەر سڕیوەتەوە شتەکە بوو بە فەرمی و بوو بە ڕاست بەڵێ 27 شەش وەرزی سێیەم و کۆتایی زنجیرەی Squid Game بینین ئەگەرم ڤیدیۆتان بەدڵ بوو follow لە بیر مەکەن چونکە هەواڵی ئاوا شاستان بۆێنم جیاواز لەوە گەر ئاگادارنی ڤیدیۆیەکی تەواوتیم لەسەر وەرزی دووەمی Squid Game کردووە لە یوتیوبەکەم بەردەستە ئێوە خۆشەویستم خواتان لەگەڵ.